لە کۆنەوە وتراوە، یەکەم بارانبارینی سەرەتای وەرزی پاییز، زەنگی ئاگادارکردنەوەیە بۆ خۆئامادەکردن بۆ وەرزی سەرما و سۆڵە. ئەو بارانبارینە زەنگی سەرەتای زەنگی لێدانی هاتنی سەرما و سۆڵ و خۆئامادەکردن لە خۆ پاراستنمان لە سەرما و سۆڵەکە. ئەمە یەکەم بارانبارینە لە کۆتا ڕۆژی هاوین کە ئیدارەی سۆرانی گرتەوە و بەهۆیەوە پلەکانی گەرما دابەزیون، بارانبارینیش دڵی هاوڵاتیانی خۆش کردووە. سەرەتای دەستپێکی پایز واتە سەرەتای دەستپێکی ئەو بارانەی کە وەکو زەنگێک بۆ هەموو کۆمەڵگامان لێ ئەدرێ کە ئامادەکاری بکرێ بۆ وەرزی زستان و لە کاتێکیشدا پایز لای من جیاوازە و لای تۆش جیاوازە و هەر یەکەک بیر و ڕای خۆی هەیە. ئێمە وەکو شاعێران لە ناو فەزای دنیای گەڵاپاییز زۆر بەڕاستی ئیلهاممان لێ وەرگرتووە و زۆر جاریش خەزان ئەشوهبێنین بە مەرگ، بە دابڕان، بە خەم و خەفەت الی ئاخیری. بەڕاستی ئەوڕۆ زۆر دڵخۆشین کە بە هاتنی ئەو بارانەی کە دەستپێکی پاییزە و کۆتا ڕۆژی هاوینە ئەوەش بەڕاستی زۆر دڵخۆشیە لۆ هەموو خەڵکی یعنی بەڕاستی خاستن خەڵکی جوتیار و ئەوانە بەڕاستی یعنی بارانبارین شتەکی وێکە ئەو ڕۆزەوەکەی زۆر فێنک و خۆش کردیە گەرمای نەهێشتیە. لە کاتی گوزەرکردنمان بە بازاڕی ئیدارەی سۆران لەبارەی بارانبارینەوە بەتەمەنەکانمان دواند. لەمەودوا هەر وەختەکی باران بباریت ئیستفادەیە چونکە. ئەوان دڵخۆش بوون بە بارینی باران لە وەرزی خۆیدا و دەڵێن باران بارین لەمڕۆ بەدواوە بەسوودە بۆ جوتیاران. زۆر دڵخۆشم کە ئەوە خەریکە باران دەباری و دنیایەکە گەرما نامینی و فێنکایەتی دادێ و و پەلە دەکەوی ئینشاءاللە لەو زوانە و کە پەرش کەت خەلکەکە خەریکی فەلاحەت و ئیش و کاری خۆیان دەبن و یەعنی زراعەت و گەنم و جۆ و ئەو شتانە لە مەنتیقەی مە ی دێمەکاری دەچیندریت. دیسا لۆ ئاو و هەوای شتەکی زۆر زۆر باشە ئەو بارانە زۆر زۆر بەخێرە لەبەرئەوەی ئەو ئاوە ناڕوا ئێستا لەبەرئەوەی چرپ و چار زۆرە ئاوەکە ئەمینی تۆ تەبعەن ئەو ئاوە پاشەکەوتە زۆر باشە لۆ وەختێ جاگە بە دوای دابێ سەبر سەبرا تا باران پارێ باران بێ ئەوە تەبعەن عەردەکەن تێر ئاوە بی ئیشاڵڵا ئومێدەوارین ئیشاڵڵا هەوسار بارانێکی باشە باری. دوا ڕۆژی هاوین و سەرەتای پاییز بە بارانبارین دەستی پێکرد و دڵخۆشی بۆ هاوڵاتیان هێنا. بارانبارین هۆکارێکە بۆ پاککردنەوەی زەوی و زیادبوونی ئاوی ژێرزەوی و کانیاو و ڕووبارەکان، هۆکارێکە بۆ زیادبوونی بەروبوومی کشتوکاڵی. ئازاد ئۆمەراوی، کەناڵی ئاسمانی پەیام، سۆران.